لەگەڵ دەستپێکی ئەم ساڵی خوێندندا لە سنووری ئیدارەکانی ڕاپەڕین و گرمیان و پارێزگای سلێمانی مامۆستایان بۆ باشکردنی ژیانیان بۆ ماوەی سێ مانگ بایکۆتی خوێندنیان کرد. لە ئێستادا پرۆگرامێکی زۆری خوێندن بەسەر قوتابیانی پۆلی دوانزەی ئامادەیدا کەڵەکەی کردووە بۆ مەبەستش ئەمڕۆ لە سنووری ئیداری گرمیان. سەدان قوتابی پۆلی دوانزەی ئامادەیی لە بەردەم بەڕێوەبەرەتی گشتی پەروەردەی گرمیان خۆپیشاندانێکیان ئەنجامدا و داواکارن کە پرۆگرامەکانی خوێندنیان بۆ کەم بکرێتەوە. داوامانەوە یەکەمکردنەوەی منهج بۆی منهجمان بکەمکەنەوە چکە کاتی ئەوەمان نەماوە ئەگەریش منهجەکە کەم نەکرێتەوە لە ماوەی داهاتووە کاردانەمانە بێت و لە بەردەوامی لە خۆپیشاندان وەکو خۆپیشاندانی زیاتری سەرانسەری لە کوردستانناکەین. بەڵێ، لە ڕاستیە گرتبوونەکەی ئەمە تەنها ئامانجمان ئەوەیە کە بەهۆی ئەوەی کە سێ مانگمان لە داوامی ئاسایی خوێندن دواکەوت بەهۆی ئەو خۆپیشاندانانی کە لە ئیدارەی گەرمیان و ڕاپەڕین و سلێمانی کرا ئەمەش وای کرد کە نەتوانین بەڕاستی بە شێوەیەکی جوان و ڕێکوپێک و بە شێوەیەکی زانستییانە منهەجی ئەمساڵ پۆلی شەش پۆلی دوانزە ببورن تەواو بکەین. بۆیە تەنها داواکاریمان ئەوەیە کە لە وەزارەتی پەروەردە یان لە بەڕێوەبەرایەتیەکانی پەروەردەی گەرمیان و سلێمانی و ڕاپەڕین کە ئیمساڵ لەبەرۆ ئەلەم ئیدارەیە خوێندن بەباشی نەچووە قۆناغی زانستی خۆیەوە، بۆیە داواکارین کە منهەجمان بۆ کەمەوەکەن یان بە شێوک لە شێوەکان کە بتوانین ئەم هەنەجە تەواو بکەین. بەرەوەی وانەکان زۆر زۆرە، ئێمێشتا لە نیوەی نیوەی کتێبەکەمان تەواو کردووە، نیوەی زۆری ما و ماوەی مانگێکمان ماوە دەرەجەکەم بێنی. بەڕێوەبەری پەروەردەی گرمیان دەڵێت داواکاری قوتابیان لە دەسەڵاتیەوەدا نییە، بۆیە داواکارەکەیان بۆ سەرووی خۆیان کە وەزارەتی پەروەردەیە بەرز دەکرێتەوە. دیارە ئەمڕۆ خوێندکاران لە ئەنجامی ئەو بایکۆتەی مامۆستایان ئەنجامیاندا لە تەواوکردنی پرۆگرام دواکەوتوون، ئیمڕۆ هاتوون داوای تەعویزی ئەوە کەن واتا بەشێک لە پرۆگرامەکەیان لە تاقیکردنەوە گشتەکان داخل نەبێ. بەڵام ئەوەش لە ڕاستیە دەسڵاتی ئێمە بەدەرە و ئێمە داواکارەکەیان و یادداشتەکەیان وەرەگرین و ڕەوانی وەزارەتی پەروەردەیەک. ئەوە جاری یەکەم نییە کە قوتابیانی سنووری ناوچەکانی ناسراو بە بایکۆت بۆ کەمکردنەوەی پرۆگرامەکانی خوێندن لە تاقیکردنەوە گشتیەکاندا دەست بە خۆپیشاندان بکەن. لە ئێستاشدا وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان کاتی تاقیکردنەوە گشتیەکانی ئامادەیی و نوێی بنەڕەتی بۆ خولی یەکەمی ساڵی خوێندنی 2016-2017 دیاری کردووە و هیچ ئاماژەیەکی بەوە نەداوە کایە تەواوی پرۆگرامەکانی خوێندن داخل دەبێت بەسەر قوتابیانی هەموو ناوچەکانی کوردستان وەکو یەک یاخودنا. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیانە.